سلام علیکم. علیکم سلام و رحمة الله. وی. کوی برام احوالت؟ والله الحمدلله. صدفەکی باش بوو. لۆ؟ وەڵای لە نوێژی گوتم چاوم گێڕا بتبینم، ئەویش دیار بوو تاخیر بوو، بە جەماعەت ڕانەگەیشتی. وەڵا مامۆستا من هەر دەگەمێ بە هەر ناوعەکی بێ هەر دەچم. وەڵاهی ئەجە ئەوە لە بۆی ڕام گرتی کاک شەریف، میڕوانێ ژاگام لێ بوو لە نوێژێ بۆنی پێت دەهات، بۆنی گۆریەکەت دەهات، لە خوای بەزیاد وابزانم خوای گەورە سەروەت و سامانێکی باشی دایە. ئەرێ وەڵا الحمدللە زۆرم هەیە. هەبوونیشی. ئەرێ وەڵا. بەس تێناگەم ئەو هەبوونەی لۆ لە سەر و سیما و جلوبەرگ و پرچ و ڕدێنی ڕەنگ ناداتەوە، لە بۆنی ڕەنگ ناداتەوە. ئێ مامۆستا چ عەیبە وەڵا منیش ئەوە شەروارە و ئەوە کراسە و ئەوە فانیلێ و. بەرێ بەرێ ها ئێستاش وا بۆنی ناخۆشی لێ دێ دەرێ لێ لە ئیشێ هاتیەوە و یەکسەر هاتی ئێرانۆ. کورە مامۆستا من بابم کاسبم برا واللە من دەستمە ئیشی دەڕاسەی دەکەم دەغری دەکەم کورە چوسوانم کاکە ماندیم واللە بەو شڕە ئەسپەی هەموو ڕۆژێ دێمە یان مزگەفتێ هەر ئەوەندە پێ ڕادێ. ئێ دەکرێ دەکرێ پەمپە بۆنێکیش لە خۆت دێ ئەوجە بێیە مزگەفتێ. کورە بابە پەمپە بۆنی بۆنی چ و نازانم چ و واللە مامۆستا من هەر ئەو جلکانەم لەبەرە نازانم ئەویش ئەوە هەموو جارێ مامۆستا تۆفیقیە وەڵا هەموو جارێ جلکی دەکڕیتن چەند مانگێک ئەوها لەبەر دەکەی یەک دوو جاران لەبەر دەکات تەلەفۆنێکی لۆ دەکەم دەرێ مامۆستا تۆفیق ئەگەر جلکت هەیە دەتەوێ فڕێ بدەی بدە من. جوانە. ئەرێ وەڵا ئەرێ مامۆستا بەو بەو ئەوەشە وەڵاهی ئەو قاتەت گەلە جوانە ماشەڵا ئەو بەتەمانی کە ئەوەی بکەی فڕێی بدەی. بەسەر چاو. وەکی چمەوە ماڵێ لە بۆ دەنێرم. وەعدم پێ بدە نەدەیە کەس. وەعدت پێ دەدەم بەس ئەتیش وەعدم پێ بدە بۆنت خۆش بکەی. کورە کاکە شەرمێ لە خۆت بکە. ئاه تا کەنج نەبوونە ناخۆشە لێ دەودێ مزگەفتێ. دەزانی وە لە من دەکەی من نێمە مارێ خواش وام لێ کورە دەکەی. کاکە من لەوە دەکەم دەرێم وەکی دێی دوو پەمپی بۆنی لە خۆت دا ئەوەندە پیاز و سیری مەخۆ کورە بابە بۆنی گۆریەکەت نێ. کورە مامۆستا تو واز لە من بینە کاچم کورە وازم کاکە لێ دە بێنە بڕۆ برام ئەوە چیە دەکەی ئەتوو. مامۆستا چە هەرە. مامۆستا هاتیمە چار ڕکەعات نوێژەکەم بکەم و بڕۆمەوە سە ئیشەکەی خۆم. بەو جلوبەرگەی هاتیە مزگەفتی؟ جلوبەرگەم چ بەرایەتی مامۆستا من لە ئیشێ هاتیمەوە هەر جلوبەرگەم وا دەبی. کاکە گیان لە خوای بەزیادبی ساحێب خانی وایە؟ بەر لە خوای پارەت بەزیاد هەیە؟ لە خوای بەزیاد بی. ئێ دەکا نیعمەتەکانی خوای گەورە بەسەر و شکلت. کابرایەک هاتە کن پێغەمبەری صلی وسلم زۆر شکلی ناڕێک بوو جلوبەرگی ناشرین بوو سەرو پرچی تێکەڵاو بوو پێغەمبەر صلی وسلم لێی پرسی گوتی کاکە تو ماڵ و سامانت نیە گوتی بەرێ وەڵا حوشترم هەیە مانگام هەیە مەڕم هەیە پارەم هەیە باغاتم هەیە دارخورمام هەیە ئێ گوتی کا نیعمەتەکانی خوای گەورە بەسەر و شکلت هەبی بڕۆ جلوبەرگێکی جوان لەبەر لەبەر بکە و بۆنێکی خۆش لە خۆت دە. ان اللە جمیل یحب الجمال خوای گەورە جوانە و جوانیشی خۆش دەوێ کابرایەکی کاسبی خۆشەویستی خوای گەورەی دەبا نیعمەتەکانی خوای گەورە لەسەر و شکلت دیار بیتن ئەنەس دەفەرموێت پێغەمبەر صلی اللە علیە وسلم لە هەر مەجلیسێکی دانیشتبا ئیلا ئەو شوێنەی پڕ بۆنی خۆی دەکرد ئەوەندە بۆنی خۆش بوو ئەوەندە جوان بوو کە دەچوە مزگەوت جلوبەرگێکی لەبەر دەکرد کە خوتبەی دا جلوبەرگێکی تری هەبوو کە نوێنەری پاشاکان دەهاتنە لای جلوبەرگێکی هەبوو ئەزیزەکەی من نیعمەتەکانی خوای گەورە پێویستە لەسەر و شکلت دیار بی ئەتوو موسڵمانی کە مامۆستا. دێیە مزگەوت با بۆنت خۆش بێ. مامۆستا ئێستا بچم نوێژەکەم بکەم یان بچم خۆ بگۆڕم؟ خۆت بگۆڕە دەستنوێژێکی جوان خۆت بشۆ خۆت بگۆڕە بۆنێکی خۆش لە دۆ دواتر وەرە نوێژەکەی خۆت بە ئیسراحەت بکە تازە جەماعەت هەر تەواو بوو. باشە مامۆستا ئەتوو 24 سەعات توشی من دەبی لەگەر ئەو کابرایە وازم لێ کاکە وازم لێ بێنە برام واچم سەرم دەشۆم و دێمەوە. ئەزیزەکەی من وەکو سیفەتی موسوڵمان پێویستە پاک و خاوێن و ڕێک و پێک بی.